سەرگیری تێدا ئەنجام دەدەن. فەرماندەی هێزەکانی پێشمەرگەش وێڕای هیوای ژیانێکی بەختەوەر بۆیان تەشی دەکاتەوە. ئەم جۆرە هەڵوێستانە هێندەی دیکە سووتریان دەکات لە پەرستنی خاک و نیشتیمان. ئەوان بەڵێنیاندا بوو کە پرۆسەی هاوسەرگیریەکەیان لەهی خەڵک نەچێ. بەڵێنەکەشیان بردەسەر و شەمەندەفەری پرۆسەکەیان لەکوێیەوە بەڕێخست و لە باشووری کەرکووک و لە یەکتر بڕی حەویجە کەرکووک لە نێو هێزەکانی پێشمەرگە لەنگەریان پێگرت. لەگەڵ خۆشیانە هەکبەیەک لە دیاری و سۆز و شێعر و گۆرانیان بۆ جانفیدایانی کوردستان هێنا بوو. هۆکاکی پێشمەرگە شۆڕشگێڕی قارەمان، هۆکاکی پێشمەرگە شۆڕشگێڕی قارەمان، ناوی پیرۆزی تۆیە بۆ تەوێردی سەر زوبان، ناوی پیرۆزی تۆیە بۆ تەوێردی سەر زوبان، بۆ تەوێردی سەر زوبان. بیروبڕ وا و تفانگت مای خۆڕا گرتنە، بیروبڕ وا و تفانگت مای خورا گرتنا، بردوامت لخابات نشان سرکوتنا. تارا رسولی هنرمندو هیوای هاوسر و هاوژینی وەک خۆیان دەڵێن نەیانویست لە هۆڵی داخرا و دەنگ و ئاواز و ڕیتمی شاد ئاهەنگەکەیان بگێڕن، بەڵکو وەک وەفایەك بۆ ئەو هێزانەی کە لەسایی ئەواندا دەتوانن بە ئاسودەیی بچنە قەفەزی زێڕینەوە پرۆسەی هاوسەرگیریەکەیان بگوازنەوە نێو ئەوان و جارێکی دیکە وەفای هونەریان بۆ نوێ بکەنەوە. کوردستان هەمیشە لەسای ئەوانە ئازادە. ئێمە دانیشتنمان لەناو کوردستانە بە ئازادی و بە بێترس خەوتن و خواردن و ژیانکردنمان لەسایی ئەم برا پێشمەرگانەیە، لەسایی ئەو خوشکانەیە کە لە برەکانی جەنگ ئەجەنگن. بەڕاستیش من بۆیە ڕەنگێکی تایبەتیم هەڵبژارد ئەمڕۆ بۆ ئەوەی سەرکەوتن زۆر زۆر بەڕێوەیە و سەرکەوتنی زۆر بووە، بۆیە ڕەنگێکی ماتم هەڵنەبژارد. بە مناسەباتی هاوسەرگیریمانە لەگەڵ ترێ، بۆیە بڕیارمان دەکە شتێکی جیاواز بێ. بیرمان کردەوە کە سەردانی برا پێشمەرگەکان لە هەموو شتێک زەروریترە لە ئێستادا، لەبەرەوەی ئەوان لە بەرەکانی جەنگدان ناشکرێ ئێمە لە ناو شارەکان و لە هۆڵەکان لەگەڵ تیپی مۆسیقا و شای و هەڵپەڕچێ زەماوەند بکەین بە بۆنەی ئەم هاوسەرگیریمان. بۆیە بڕیارماندا ئەمڕۆ لەگەڵ کۆمەڵێک لەگەڵ یەکێتی ژنانی کوردستان لقی کۆیا هاتووین سەردانی ئەم برا پێشمەرگانەمان کرد لە بەرەکانی جەنگ لە گوندی مەلا عەبدوڵڵا و مەنتیقەی تەلوەرد. ئیتر ئەوە بوو شیرنایەتیمان لەسەر برا پێشمەرگەکان دابەش کرد. پیرۆزی کوردستان ماندا بەشکێت. لە بەرامبەر هەڵوێستی هونەرمەند تارا ڕەسوول و هاوسەرەکەی کە لەو ڕۆژە مێژوێیاندا پێشمەرگەیان بەسەر کردوەتەوە، فەرماندەیەکی هێزەکانی پێشمەرگەی کوردستانیش وێڕای خواستنی ژیانێکی خۆش بۆ ئەو دوو هاوسەرە ڕایگەیاند. هەڵوێستی ئەوان هێندەی دیکە ورەی پێبەخشیون. دیارە هاوسەرگیریتیان لە سەنگەرەکانی پێشەوەی منتەقەی حەویجە لەوێ سەردانی پێشمەرگە بکەن و هەم ڕۆژی هاوسەرگیریەکەشیان دیار بکەن. حەقەت خۆشحالی خۆمان دەربڕی بەرامبەریان و سوپاسیان ئەکەین لە بۆ هاتنە و بەچاوی خۆیان بینیان ورەی بەرزی پێشمەرگە و بۆچوونی ئەوان و هەڵوێستی ئەو هاوسەرگیریەش بەرزمان نرخان لێرەوە. لەسەر داواکاری تارا خانووکاک هیوا ئێمە وەکو یەکێتی ژنان بەشداریمان کرد لەو مەراسیمە جیاوازەی کەوە پێیان خۆش بوو لە بەرەکانی جەنگ لەکن برا پێشمەرگەکانیان ئاهەنگەکەیان بەم شێوە بجێڕن و پیرۆزباییان لێ دەکەین و هیوای سەرکەوتن بۆ پێشمەرگە قارەمانەکانمان دەخوازین. پێشمەرگە وەک هێزێکی نیشتیمانی تۆکمە و جێمتمانی کوردستانیان وێڕای ئەرکە سەربازیە پیرۆزەکەی کە پاراستنی خاک و خەڵکی کوردستانە هەمیشەش بەشدار بووە لە خۆشی و ناخۆشەکانی هاوڵاتیان. دوای پەلامەرەکانی داعشیش بۆ سەر کوردستان و وەستانەوەی پێشمەرگە بە ڕووی تاریکپەرستاندا متمانەی هاوڵاتیان بە پێشمەرگە زیاتر بوو. بۆ بەرزنرخاندنی ئەو ئەرکە پیرۆزەی پێشمەرگەش ڕۆژانە پۆل پۆل هاوڵاتیان سەردانیان دەکەن و دەستی ماندووبوونیان دەگوشن. ئەمەش چەندین جارە گەنجان و لاوان و عاشقانی وڵات سەنگەرەکانی پێشمەرگە دەکەن بە یەکەم وێستگەی ژیانی نوێیان و پرۆسەی هاوسەرگیری لە سەنگەرەکانی شەرەفدا ئەنجامەدەن. دەریا کامەران، کەناڵی ئاسمانی کەرکووک.
بر لکوتایی سردیری چند حوالی تان بیردین ما یزکانی پیشمرگل محوری